هەلبەت بنگێ لالش ڕەوشەنبیری کۆمەڵایەتی بەرهەمێ خوینا شەهیدن کورد و کوردستانەیە و ڤیان و شیانە ڕەوشەنبیری نێزیدیا و ئیسراراوان کو ئەف بنگە بێتە هۆلێدا کو خزمەتا جڤاگا ئێزیدی بکە شالی ڕەوشەنبیری بە و شالی کۆمەڵایەتی بۆ پشتەڤانیە بێ سنوورە سەرکردایەتیا کوردی و حکومەتا هەرێمە کوردستانی ڤی بنگە هیچیایە درێژایە 27 ساڵان سەر ڕایوان کارەسات و قەیران و نەخۆشێت کە هاتینە پێشیا کاروانە ڤی بنگەی کاریە بەردەوامی کاروانی خۆ بدا و خزمەتا تۆڕ و چاندا کوردستانی بکەن نێو جڤاکە کوردستانی بگشتیدا و نێو جڤاکە ئێزیدیان تایبەتدا و وەشانن ڤی بنگە هیچ گۆڤار یان کتێب یان ڕۆژنامە یان تۆڕاو یا ئانتەرنێتا هەکا شەبەکەت لالشنامیاکە ڕۆژانە دەنگ و باست ڤی بنگەی و چالاکێت ڤی بنگەهی بەلابەنکە زێدەباری و یەکێ خوردکردنا ژیانە برایەتی و پێک بە ژیانی و لێبۆرینی نێو هەموو پێک هاتت کوردستانێدا هەموو شاهدن کو ڤی بنگەهی هیچ درێژێک ناکردی درێژایە تەمەنی خۆی 27 ساڵی و ملوێ بەهۆریێنە ئینشاءاللە وێ ڕۆژ بڕۆژ گاوێت خۆرتر بەرو پێشتر ئابێژێ بۆ خزمەتە جڤاکە کوردستانی گشتی و یا ئێزیدی تایبەت شاری جڤاکی بە شاری ڕۆشنبیری بێ و بگرەش خوردکردنا هەستێ نەتەوایەتی ژی بە نێو هەموو پێکهاتێت کوردستان بڕاستی مێژوەکە پڕ شانازیە 27 ساڵە هەرچەندە گەلە قەیران و مگۆتەتە کارەسات و نەخۆشی هاتنە ڕێگە کاروانە ڤی بنگەهیدا لێشیا پشتەبانیا سەرکردایەتیا کوردستانی و ڤیان و شیانە وان دەستێت بلندێت هەکا ئەف بنگە بڕێبەت برن و ئەوتا و نویسینگەهێت هەکە بسەر بە شیان هەکە بەردەوامیە خەبات و تێکۆشینە خۆ بدن ملوێ بەهۆریێنە وێ ڕۆژ بڕۆژ ئستێڕاوی بنگەهی لاسمانی ڕۆشنبیریا کوردیدا گەشتتر ببێت.